کوردستان لە ساڵی 2013 دێتا باشووری کوردستان، دواتر ئیدی شۆڕشکە ڕۆژاوای کوردستان دروستە بێت وردە وردە لەوێ دەمێنێتەوە تا ساڵی 2020 دێتەوە ناو باشووری کوردستان لە کۆمپانیای چەتر وەکو ڕاوێژکاری سیاسی، وەکو هاوکارێکی هەمومان، وەکو هاوڕێیەکی گیانی بە گیانی، وەکو دایکێک، وەکو خوشکێکی گەورە لە باشووری کوردستان و لە کۆمپانیای چەتر کارەکە. بەڕاستی کەسایەتێکی پێشەنگی هەبوو، یعنی هەر ئەتوانم بڵێم بەڕاستی هەر ژنێک لە ناو ڕاگەیاندنی ئازادا کە کارەکات پێشەنگە، شۆڕشگێڕە. بۆیشکە گوڵی یەکێک بوو لەو شۆڕشگێڕ و لەو ژنە تێکۆشەر و پێشەنگانەی کە لە ناو ڕاگەیاندنی ئازادا لە باشووری کوردستان جێدەستی خۆی بەڕاستی دیار کردبوو. هەمیشە کە دەهاتە ناو کۆبوونەوە کە لەگەڵ مانادەبوو بەڕاستی هێزێکی دەبەخشی. هەندێک جارە وت هەر چاوەڕی من مەگەن، خۆتان پلان بگرن. خۆ ئێمە پلان مانەگر ئەگەر ئەویشی لێ نەبایە، بەڵام بوونی ئەو شتێکی تر بوو بەڕاستی لەبارەی ڕووداوە سیاسیەکانەوە، لەبارەی توندوتیژیانی کە لەسەر ژن بەڕێوە چێ، لەبارەی ئەو زێنێتە پیاو سالاری و سەرمایەداریە کە لە ناو کۆمەڵگایە بەڕێوە چێ. زۆر باش لەمە تێگەیشت بوو بەڕاستی، زۆر باش دەیتوانی ئیشی لەسەر بکات، زۆر باش کۆمەڵگەی باشووری کوردستانی ناسی بوو، زۆر بەباشی لەسەر ژنانی باشووری کوردستان کاری ئەکردووە، ئەیویست زۆر زیاتر کار بکات بۆ باشووری کوردستان. هەمیشە پێی ئەوتین ئەوت هەواڵ دیقەت بکەن، یعنی ئەوت تۆ سیستەمێک لە بەرامبەردایە، بۆیە ئەوت کە هەمیشە ئەبێت لە هەر ڕۆژێک هەر ڕۆژێک نوێبوونەوە لە خۆتا بکەیت. کەسایەتێکی زۆر بەڕاستی کاریزمایە بەڕاستی، کەسایەتێک بوو هەرچەند کە بیری لێ ئەەکەیتەوە شتی نوێت بیرەکەوێتەوە، هەمیشە ئەوتە و تێکۆشانە بەڕاستی ئەوە عشقە. ئەوی تۆ کاتی ئەبی بە ڕۆژنامەنووس دەبێت بەڕاستی وەکو ڕۆژنامەنووسێک لەسەر ڕووداوەکان هەڵوێست بکەیت، نابێ بچیتە ماڵەوە مۆبایلەکە دابخەیە تا دەیتەوە، کۆمپیوتەرەکە دابخەیە تا دەیتەوە، دەقە بە دەقە ئەبێت تۆ ئاگا لە ڕووداوەکان بێ، تۆ هەواڵ نابێ بخەویت، ئەبێت تۆ هەمیشە شیار بێ. نازان بەڕاستی هەرچەندێ باس لە کەسایەتی بکەیت هێشتا کەمە بۆ ئەوە.